تۆڕی چاو بریتە لەو تەبقەیە کەوا دەکەوێتە بەشی پشتەوەی چاو، ئیعتیبار دەکرێت بە درێژبوونەوەی مێشکی بەشەر. لە خانەی زۆر تایبەتمەند پێکهاتووە کەوا ئیشەکەی تەنها وەرگرتنی ڕووناکیە بۆ ئەوەی ئەو ڕووناکیانە بگۆڕێت بیکات بە کارەباییات بۆ مێشکی ببی بنێرێت، مێشک شتەکان دەبینێت، تەفسیری دەکات کە ئەو شتەیە چییە. کۆمەڵێک نەخۆشی هەن کەوا کاریگەریان هەیە لەسەر تۆڕی چاو، باوترینیان شەکرەیە. لەبەرئەوە ئێمە بە شێوەیەکی گشتی داوا لەو نەخۆشانە دەکەین کەوا شەکریان هەیە شەکرەکانیان زۆر بە جوانی کۆنتڕۆڵ بکەن پێش ئەوەی گۆڕانکاریەکان لەسەر تۆڕی چاو ڕووبدات. ئەگەر نا ئەو خانە تایبەتمەندیانە کەوا دادەنرێت بە درێژبوونەوەی بەشێک لە مێشک کە تێکچوو دووبارە بوونەوەیان نییە، لەو کاتە نەخۆش تووشی دەرزی لێدان، لەیزەر بەکارهێنان، نەشتەرگەری دەبێت، ڕەنگە ئەو شتانەش وەکو پێویست نەتیجەیەک ئەنجامێکی وای نەبێت کەوا نەخۆش بیری لێ دەکاتەوە. لەبەرەوە پەیامەکەمان زۆر بەڕوونی بۆ نەخۆشەکانی شەکرەیە، پێش ئەوەی گۆڕانکاری شەکرە لەسەر چاویان بێت سەردانی دکتۆر بکەن، شەکرەکەشیان جوان کۆنتڕۆڵ بکەن. باوترین نەخۆشیەکانی ئیمڕۆ لەسەر تۆڕی چاو شەکرەیە. نەخۆشیەکانی تر وەکو نەخۆشی تەمەن، نەخۆشی تەمەنیش یەکێکە لەو نەخۆشیانەی کەوا دەبێتە هۆی لەدەستدانی بینین، کەوا وای لێ دێت نەخۆش کەوا سیر دەکات ڕێک بەرامبەرە خۆی نابینێت، دەوروبەرەکەی دەبینێت. لەبەرئەوە هەر کاتێک نەخۆش کەوا گەیشتە سەر و 53 ساڵ بەرەو سەرەوە هەستی بە لێڵی کرد لە سەنتەری بینین یان شتەکانی بە خوار و خێچی بینی، پێویستە سەردانی پسپۆڕی تۆڕی چاو بکات. نەخۆشی تر هۆکارەکان کۆبوونەوەی ئاو لە ژێر تۆڕی چاوە، ئەویش زیاتر لە تەمەنە گەنجەکان دەبێت بەهۆی زۆری دڵەڕاوکێ، ناڕەحەتی ژیان، قەلەقی، دەبێتە هۆی کۆبوونەوە. هەر کاتێک نەخۆش هەستی کرد کەوا سەیری شتێک دەکات چەقەکە، چەقی بینینی بە لێڵی بووە، دەبێت زوو سەردانی دکتۆر بکات بۆ ئەوەی چارەسەری پێویست وەربگرێت، ئەگەرنا ئەویش بگات بە مەرحەلەی زۆر پێشکەوتوو ڕەنگە چارەسەرەکە نەبێتە هۆی گەڕانەوەی بینینەکەی. هەندێک هۆکاری ترمان هەیە کە گۆڕانکاری لەسەر تۆڕی چاو دروست دەکات، ئەوانیش هۆکاری زگماچین وەکو شەوکوێری یان نەخۆشمان هەیە بە پێچەوانە ڕوونە بە ڕۆژ نابینێت بە شەو دەبینێت. هەندێک گۆڕانکاری دیمان هەیە کەوا ڕەنگەکان لێک جیا ناکاتەوە، ئەوانە هەر هەمووی گۆڕانکاری زکماچین. هەتا چەند ساڵێک لەمەوبەریش هیچ چارەسەرێک نەدۆزرابەوە، بەڵام خۆشببختانە ئێستا لە وڵات پێشکەوتووەکان و ئەو چارەسەرە گەشتووەتە وڵاتە دەوروبەرەکانی ئێمەش کەوا نەخۆش بەشێکیان نەکەرەمیان سوودێکی زۆر لەو چارەسەرە وەردەگرن، بینینەکەیان دەگەڕێتەوە بۆ نزیک ئاسایی. ئەوانە نەخۆشیە باوەکانن کەوا بە شێوەیەکی گشتی تەسیر کاریگەریان دەبێت لەسەر تۆڕی چاو. هەروە بابەتیش تر هەیە کە پێی دەڵێن هەوکردن ئیلتیهابی تۆڕی چاو، ئەویش یەک لەو بابەتانەیە کەوا نەخۆش یەکسەر زوو هەستی پێ دەکات، لەبەرەوە بینینەکە یەکسەر لێڵ دەبێت، بە شێوەیەکی گشتی چاوی سوور دەبێتەوە، ئازاری دەبێت. جا هەر نەخۆشێک هەر کاتێک بینینی لێڵ بوو چاوەڕێ نەکات بۆ ئەوەی ئازاری پەیدا بێت ئینجا بێتە لای دکتۆر، چونکە بە شێوەیەکی گشتی لە هەموو بەشەکانی جسمی بەشەر کاتێک کە ئازار پەیدا دەبێت ئینجا نەخۆشەکە داوا سەردانی دکتۆر دەکات، کەەوە شتێکی هەڵەیە کە دەگات بە ئازار احتیمالە گەشتە مەرحەلەیەکی زۆر پێشکەوتوو وەکو پێویست کە چارەسەریش وەربگرێت شتەکە وەکو ئەو عزوە ئەو ئەندامە وەکو پێشتر ئیش نەکات. با بێینە سەر بەشی دووەم کە ئەوانەی کە هیچ کێشەیان نییە بە شێوەیەکی گشتی، یانی هەموو مرۆڤێک وا باشە بەلای کەمی ساڵێ جارێک پشکنین بۆ چاوەکانی خۆی بکات، چونکە وەکو وتمان بە ئەوای لێنێت کە علامات پەیدا بێت ئینجا ئەو کەسە سەردانی دکتۆر بکات بۆ هەر شتێکە بێت دکتۆرەکە زوو فریای بکەوێت پێشەوەی کار لە کار بترازێ، بە تایبەتی بۆ تۆڕەی چاو. و هەر کاتێکیش هەر کەسێک هەستی کرد کەەوە شتێکی ڕەش. لەبەر چاوەکان وەکو مێشولە دێ و دەچێت، یان شەوقێک پەیدا بوو وەکو فلاشی کامیرا یان وەکو شۆرتی کارەبا، یان هەستی کرد سێبەرێک پەیدا بووە لە هەر بەشێک لە لایەکان تەنیشتەکان سەرەوە خوارەوە لە لای لوت سێبەرێک پەیدا بووە تا نابێتەوە یان بەرەبەرە زیاد دەبێت. لەو حاڵەتانە دەبێت بە زووترین کات سەردانی دکتۆری چاو بکات و باشتریشە ئەو دکتۆرە پسپۆڕیەکەی تەنها تۆڕەی چاو بێت. ئەوە بە نسبەت بەشەری هەر کەسێکەوە کێشەی نەبێت. ئایا ئیشکردن بەشی یەکەمی پرسیارەکە تەواو بوو هیچ کێشەیەک بۆ شەبەکەی بۆ تۆڕە چاو دروست دەکات؟ بەڵێ، بۆ نمونە ئەوانەی کەەوە لەحیم دەکەن ئەگەر چاویلکەی پێویست لە چاو نەکەن ئەوە کێشەی بۆ تۆڕی چاویان دروست دەکات. ئەو کەسانەی کەەوە بە شێوەیەکی بەردەوام لەبەر ڕووناچین چونکە تیشکی خۆر تیشکی سەرە و بنەوشەیی تێدایە ئەویش کە چەند جۆرێکە یەک لە جۆرەکان کێشە بۆ تۆڕی چاو دروست دەکات. ئەوانە هۆکارە سەرەکیەکانن یان مەسەرەن کاتێک کە بەفر دەبارێت باشە چاویکە لە چاو بکەی بۆ ئەوەی تیشکی سەرەونوشەی هەم تەسیرە گەورەکەی کە لەسەر گلێنەیە نەک لەسەر تۆڕی چاو دروست نەکات، هەم کێشەیەش بۆ تۆڕی چاو دروست نەکات.